دەچی قەت نەدەبوو لە نێو دوو جەستەدا بژی ئەوەندە لە یەکدی دەچی هەمان پێشینەمان هەیە چاو لە هەمان ئاسۆ دەبڕی ڕێبواری هەمان شەقامی بە هەمان پەیام سەرسامی ئەوەندە لە یەکدی دەچی ئەوەندە لە یەکدی دەچی هۆگری هەمان دیمەن و هەمان ڕەنگی تامەزرۆی هەمان ئاواز و هەمان دەنگی هۆگری هەمان دیمەن و هەمان ڕەنگی تامەزرۆی هەمان ئاواز و هەمان دەنگی ئەوەندە لە یەکدی دەچی ئەوەندە لە یەکدی دەچی پەروەردەی یەک خاکواوی بە یەک خولیا گۆشکراوی بە هەمان بادە سەرخۆشی هەمان پێچی خەم دەنۆشی کە دەپەیڤین قسەی یەکدی ئەڵێینەوە کە پێک دەگەین لە یەکدیدا توێینەوە ئێمە دووباڵی مەلێکین ئێمە دوو دیوی کەلێکین تۆ ئەوەندە لە من دەچی من ئەوەندە لە تۆ دەچم گەلێ جار لە خۆم دەپرسم تۆ بڵێ ئەمن نەونابم ئەوەندە لە یەکدی دەچی ئەوەندە لە یەکدی دەچی.